ئازیزان سڵاوتان لێبێت خۆشحاڵم لە پرۆگرامێکی نوێی شەوانی ڕەمەزان لەگەڵتان دەبم لە پرۆگرامی ئەمشەوماندا دەمانەوێت تیشک بخەینە سەر لایەنە تەندروستییەکانی ڕۆژوان لە مانگی پیرۆزی ڕەمەزاندا ئایا ڕۆژوان دەبێت چی بکەن بۆی تەندروستێکی باشیان هەبێ و ئەو ڕۆژوانانەی کە نەخۆشن دەبێت چی بکەن بۆ ئەوەی کە زیان بە تەندروستیان نەگا و ئەمانە و چەند پرسیارێکی تر لە پرۆگرامی ئەمشەوماندا باس دەکەین هیواخوازم پرۆگرامی ئەمشەومان جێ ڕەزامەندی هەموو لایەکتان بێ بۆ پرۆگرامی ئەمشەومان بە خۆشحاڵیەوە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئاری عەبدوڵامان کردووە کە بەڕێزیان پزیشکی گشتین و هەروەها پزیشکی بواری جومگە و ڕۆماتیزمن. دکتۆر زۆر بەخێربێی. زۆر سپاس. دکتۆر دەکرێت لە سەرەتادا پێناسێکی ڕۆژووبوونمان بۆ بکەی؟ ئایا ڕۆژووگرتن لە ڕووی تەندروستیەوە بۆ ڕۆژوان چ گرنگیەکی هەیە یاخود چ زیانێکی هەیە؟ سەرەتا پیرۆزبایی مانگی ڕەمەزان لە سەرجەم موسڵمانان ئەکەم بەتایبەتی لە کوردستان. بەتایبەتی موسڵمانانی کوردستان هیوا خوازم ئەم مانگە بە خێر و خۆشی و بە جەستەیەکی تەندروست و بە دەروونێکی ئارام تێپەڕێ بەسەریانە گومانی تیا نییە مرۆڤ خۆراک بێمە لە خۆراکەوە دەست پێ بکەین خۆراک پێداویستێکی سەرەکی مانەوەی مرۆڤە لە ژیانە بۆ درێژەدان بە ژیانی مرۆڤ مرۆڤ خۆراک وەرەگری واتە بۆ ئەوەی درێژە بە ژیانی بات خۆراکیش لە پرۆسەیەکی ئاڵۆزە کە لە ناو کۆئەندامێکا ڕۆیە پێڵێن کۆئەندامی هەرس لەم پرۆسەیە خۆراک تێگەشکێنرێت شی ئەکرێتەوە بۆ ئەو پێکهاتانەی کە جەستەی مرۆڤ پێویستێتی بۆ درێژەدان بە ژیان لەو پرۆسەیەدا کە لە دەمەوە دەست پێکە لە دەمەوە بە چەند ئەندامێکی ناو کۆئەندامی لەشا تێ ئەپەڕێت و شی ئەکرێتەوە و ئەگاتە خوێن و ئەگاتە خانەکانی لەش بۆ ئەوی لێ سوودمەند بێت بەکاری بێنێ بۆ زیندە چالاکیەکانی ڕۆژانە. لە مانگی ڕەمەزانا مرۆڤ خۆی ئەگرێتەوە لە ماوەی چەند کاتژمێرێکا لە خواردن و لە خواردنەوە واتە لەو ماوەیە مرۆڤ نە ئەخوات نە ئەخواتەوە ئەم خۆگرتنەوەیە لە خواردن بێگومان لایەنی positive ی هەیە لایەنی ئەرێنی هەیە و لایەنی نەرێنیشی هەیە لایەن نەرێکان لایەن نەرێکەکان چ کاتێ دروستە بێگەر مرۆڤ ڕۆژوگرتنەکەی بە پێی ڕێنمایە تەندروستیەکان نەبێت واتە کاتێک کە مرۆڤ ئەو کاتانەی کە بە ڕۆژوو ئەبێت ئەو خواردنانەی کە بۆ بەربانگ یا کاتی پارشێو بەکاری ئەهێنێت بە سیستمێکی تەندروست لە چوارچێوەی سیستمێکی تەندروستان نەبێت ئەو کاتە بە زیان ئەگەڕێتەوە بەڵام ئەگەر مرۆڤ بە شێوەیەکی تەندروست مرۆڤی تەندروست بێگومان ئەو مرۆڤانەی کە نەخۆشی درێژخایەنیان نییە یا یعنی نەخۆشیەک نییە کە بەربەست بێ لە بەردەمیانە کە بە ڕۆژوو بن لە ڕووی جەستەیەوە تەندروستن لە ڕووی دەرونیەوە تەندروستن ئەتوانن بە ڕۆژوو ببن بە مەرجێک بە پێی ڕێکارە تەندروستیەکان و بە پێی ڕێنمایە تەندروستیەکان و لەو چوارچێوەیە بەربانگ و پارشێو بکەن. ڕۆژوو چەند لە ئەو لایەن نەپۆزەتڤەکانی چییە ئەوەیە کە بۆ نمونە هۆکارێک ئەگەر مرۆڤ بە شێوەیەکی تەندروست جارێکی ئەڵێم و مرۆڤ بە شێوەیەکی تەندروست بە پێی ڕێنمایی پزیشکی بە ڕۆژوو بێت ئەتوانێت کێشی دەرباز بێت لە کێشی زیادەی لەش واتە بۆ چارەسەرکردنی قەڵەوی خاڵێکی ترەوەی ئێمە بە درێژایی ساڵ گەدە و ڕیخۆڵەمان کۆئەندامی هەرسمان ماندوو ئەەکەین گورچیلەکانمان ماندوو ئەەکەین بەردەوام ئێمە خۆراک وەرەگرین جەستەمان ماندوو ئەبێت هەنێ مادەی زیان بەخش لە ناو جەستەمانە کۆبێتەوە هەندێک جار لە ڕێی ڕۆژووگرتنەوە دەربازە بین لە مادە زیان بەخشانە بە شێوەی گشتی ئەم دوو خاڵە دوو خاڵی سەرەکی نەتوانین بڵێن وەکو لایەنی تەندروستی بۆ کە بە لایەنێکی positive ی تەندروستی بە قازانجی ئەو کەسان ئاگەڕێتەوە کە بە ڕۆژوە بن. بەڵێ دکتۆر وەک ئەزانین ڕەمەزانی ئەم ساڵمان کەوتوتە کاتێکەوە کە گەرمایەک هەیە کە لە ڕۆژدا بەتایبەت ئەگەر لە کاتێکا چەند جارێکیش ئاو بخۆیتەوە تۆ هەست بە تونێتی زیاترەکەی جا ئەگەر بە ڕۆژوو بیت و ماوەیەکی زۆر ئاو نەخۆیتەوە چی بکەین بۆ ئەوەی تونێتی زۆرمان بۆ نەهێنێ لە ڕۆژدا؟ گومانی تیا نییە ئاو سەرچاوەیەکی سەرەکی ناو سەرچاوەیەکی سەرەکی درێژەدانە بە ژیان سەرچاوەیەکی سەرەکیە کە مرۆڤ وەری ئەگرێ بۆ درێژەدان بە ژیان ئاو لە سایە شەستی لەشی مرۆڤ لە پیاوە پێگەێن لە سایە 45 لە ئافرەتە مرۆڤ ڕۆژانە پێویستی بە دو لیترونی و بۆ سێ لیترونی و ئاو هەیە کە وەریگرێت لە ماوەی 24 کاتژمێرە جەستەی مرۆڤ پێویستی پێیەتی گرنگەکانی ئاو چییە بۆ پاراستنی پلەی گەرمای لەش چەسپاندنی پلەی گەرمی لەش بۆ شێدارکردنی سیەکان بۆ فڕێدانی پاشەڕۆکان بۆ گواستنەوەی خوێ و کانزاکان لە ناو لەشە ئەم ئەمانە هەمووی سوودەکانی ئاون بۆیە مرۆڤ لە ماوەی ڕۆژوگرتنا کاتێک کە بۆ نمونە ئێستا لە ئێستاە کە مانگی ڕەمەزان کەوتۆتە وەرزێکەوە تا ئەتوانین بڵێن تا ڕادێک پلەی گەرما بەرەو بەرزبوونەوە ئەڕوا لەم وەرزەیە. بڕێکی زۆر لە ڕێی عەرەقکردنەوە ئاو ئەڕواتە دەرەوەی جەستەی مرۆڤ بە دەرەوەی لە ڕێگەی میزکردنیشەوە بەشێکی تر لە ئاو ئەڕواتەوە دەرەوەی جەستەی مرۆڤ بۆیە بۆ ئەوەی کە هاوسەنگی بپارێزیت و بۆی بتوانین دەست بەو ئاوەوە بگرین کە لە جەستەمانە هەیە لێی سوودمەند بین پێویستە مرۆڤ یەکەم خۆی بپارێزێ لە کۆمەڵی خۆراک لە کۆمەڵی خواردن لە کاتی چی بەربانگ چ پارشێو جارێ لە کاتی پارشێوە زۆر گرنگە بۆی کە مرۆڤ لە ڕۆژووگرتنا تووشی لە ماوەی ڕۆژووگرتنەکەیا تووشی تینوێتی نەبێت زۆر گرنگە خۆی بپارێزێت لەم خواردنانە خواردنی سوێر خواردنی سوورەوە کراو ئەو خواردنانەی کافاینی تیا وەکو چا وەکو قاوە کە ئەمانە میزکردن زیاکەن کە میزکردن زیای کە ڕێژەیەکی زۆرتر ئاو لە جەستە ئەڕواتە دەرەوە کەواتە مرۆڤ زیاتر هەست بە تینوێتیەکە ئەبێ مرۆڤ خۆی لەم لەم جۆرە خواردنانە بپارێزێت لە کاتی پارشێو و تەنانەت لە کاتی بەربانگیشە تا بتوانێت کەمتر ئەو خواردنانە بخوا و بۆ ئەوەیش کە بڕێکی پێویست ئاو وەرگین بتوانین لێی سوودمەند بین لە کاتی ڕۆژوو گرتنا ئەبێ لە نێوان بەربانگ بۆ پارشێو هەشت بۆ دوانزە پەرداخ ئاو وەرگین ئەین بە پچڕ پچڕی لە ماوەی هەموو نیو کاتژمێر جارێک پەرداخی ئاو بخۆیتەوە یا کاتژمێر جار دوو پەرداخ ئاو بخۆیتەوە لە بەربانگ تا پارشێو ئەمە سیستمێکی تەندروستە بۆی مرۆڤ بتوانێ دەرباز بێ لەوەی کە تینی ینی خۆی بپارێزە لە تینوێتی خاڵێکی ترەوەی ئەو خواردنانەش کە سوودمەند مرۆڤ سوودی لێ وەرەگرێ بۆ ئەوەی کە تینووی نەبێ بۆ نمونە لە میوە سەوزەکان سەوزەکان بە گشتی زەڵاتانێ زەڵاتەیە مەسەن خەیار کاه و ئەوانەی کە لە خەیار کاه و تەماتە گێزەر ئەمانە لیمۆ ئەمە کە لە کاتی بەربانگ یا پارشێوە بخورێت بڕێکی زۆر ئاو لە خۆ ئەگرن ئەم ئاوە ئەمێنێتەوە مرۆڤ خەزنیەکە لە ناو جەستە سوودی لێوەرەگرێت یا خواردنی هەنێک میوەکان بۆن وەکو شووتی وەکو کاڵاک وەکو ترێ وەکو قەیسی ئەمانەش بە هەمان شێوە بڕێکی زۆر ئاو لە خۆیان ئەگرن و مرۆڤ لێی سوودمەند دەبێت لە کاتی بەربانگ یان پارشێوە گەر بیانخۆن. بەڵێ یەکێ لەو خاڵانەی باست کرد دکتۆر چا خواردنە بەداخەوە زۆرێک لە ڕۆژوان کاتێک کە بە ڕۆژوە بن ڕۆژەکەیان ئەشکێنن یەکسەر پەنابەن بۆ چا خواردنەوە پێش هەر خواردنێکی دیکە ئایا خواردنەوەی چا لە کاتێکا کە تۆ گەدەیەکی خاڵیت هەیە چ زیانێک بە تەندروستیە گەیەنێت؟ بەداخەوە هەنێک لایەنی تەندروستی یانێ بابەتی تەندروستی بە تایبەتیت لە ڕووی تەندروستی خۆراکەوە لە لای بەشێک لە خەڵک بەش لە ناو کۆمەلگایە بە شێوەیەکی هەڵا ئەم چەمکانە گەشتووە بۆ نمونە خواردنەوەی چا بە تایبەتی لە کۆمەلگەیەمە خەڵک زۆر حەز بە چاکات و شێوازی خواردنەوەکەی بە دەر لە مانگی ڕەمەزانیش شێوەی خواردنەوەی چا ینی کاتەکانی کاتی خواردنەوەی چا هەڵەیە لە ئێمە خۆی لە دوای بەربانگ یا لە دوای نان خواردن مرۆڤ نابێ یەکسەر چا بخوات ئەوە زۆر هەڵەیە مەفهومێکی هەڵەیە چونکە چا نایەڵێت ئەو خۆراکەی کە وەرەگرتووە ڕێگرە بێ لە بەردەم ئەو ئاسنەی کە لەو خۆراکەیە تۆ بەدەستی بێنی ینی چا ڕێگە ئەگرێ لە بەدەستێنانی ئاسن لەو خۆراکەی کە تۆ وەرەگرتووە لەناو گەدە و لەناو ڕیخۆڵە بۆیە ئەگەر هەر کاتێک دوای بەربانگ مرۆڤ کە کە بەربانگی کردەوە ڕۆژەکەی شکان ئەبێ لانی کەم کاتژمێرێک تا کاتژمێر و نیوە تێپەڕێ بەسەر نان خواردنەکەی دوای کە خۆراکی خواردووە دوای کاتژمێر دوای دوای یەک کاتژمێر و نیو ئەو کاتە ئەتوانێت چا بخواتەوە ئەویش بە ڕێژەیەکی زۆر نا ئەبێت هەوڵ بات خۆی بپارێزێ لەوەی کە ڕێژەیەکی زۆر چا بخواتەوە چونکە یەکەم خواردنەوەی ڕێژەیەکی زۆر لە چا بڕێکی زۆر کافاینی تیام کافاینە بە تایبەتی ئەوانەی کە فشاری خوێنیان بەرزی پەستانی خوێنیان لەگەڵایە ئەوانەی کە نەخۆشی شەکریان لەگەڵ ئەم کافاینە بەجارێ بە نسبەت ئەوانەی کە پەستانی خوێنیان بەرزە بڵێن بەرزە پەستانی خوێنیان لەگەڵە ئەوانە ئەم کافاینە بێ بۆی زیاکردنی لەدانی دڵ بەوەی بەرزبوونەوەی فشاری خوێن ئەمە یەکەم دووەم ئەوانەی شەکرەیان لەگەڵ ئەویش بە هەمان شێوە میزکردن زیاکە خۆیان ئەوانەی کە شەکرەیان لەگەڵ ئەگەر بە ڕۆژوو بن بەهۆی ئەوەی کە عادەتەن وایە ئەوەی شەکرەی بێ زیاد میزەکە دەمی زووش کە بێ زوو هەست بە تینوێتیەکەن ئەگەر چا بخۆنەوە ئەمە خە پرۆسەی خێراترەکە پرۆسەی دەردانی کردنە دەرەوەی ئاو بۆیە چا خواردنەوە ئەبێ ڕێژەیەکی دیاریکراوە بێت سنووردارا بێت و ئەبێت کاتژمێرێت یان دوو کاتژمێر لە دوای بەربانگ بێت و لە کاتی پارشێویش ئەگەر بتوانێت مرۆڤ خۆی لە خواردنەوەی هەموو جۆرێک لە چ چاو چ ئەوە ئەو خواردنەوانەی کافاینیان تیا تا خۆی بپارێزێ لێی ئەو باش ئەکات. بەڵێ دکتۆر زۆرێک لە ڕۆژوان لە کاتی پارشێوکردندا زیاتر بەرچایی ئەخۆن بۆی کە لە ڕۆژدا تونیان نەبێت واتە خۆیان لە چێشت لە خواردنی چەور و سوێر و ئەو بابەتانی تر بپارێزن ئایا ئەو خواردنە ئیسفادەی لەکەن ئەگەر چای لەگەڵا بەکاربێنن؟ گومانی تیا نیە ئەگەر وەکو باسم کرد چا خواردنەوە ئێمە وتمان بە تەنها ڕێگرە بێ لە وەرگرتنی ئاسنی پێویست یعنی لەو خۆراکەی کە تۆریگری بە زیانەکەی ئەوەیە ئاسایی ئەگەر بیخواتەوە بەڵام بە ڕێژەیەکی زۆر چانە چکە چا خواردنەوە لە کاتی پاشێ بە ڕێژەیەکی زۆر تینوێتی دەروی ئەو زیاکە لە جەستە لە ڕێمیزەوە ئا. لەبەرەوە تینوێتی زیاکە ینی لەبەر ئەوە چا خواردنەوە لە پارشێویشە ئەگەر مرۆڤ تا بتوانێت خۆی بە دوور بگرێت ئەگەر خواردیشەوە تەنها یەک پیاڵە چاو لەوە زیاتر نەخواتەوە. زۆر کەس دەڵێت وەرە خێرا چاکە و خۆ با بەیانی ژانەسەر نەگری ئەمە تا چەند ڕاستە؟ کافاینی تایە کاریگەری هەیە لەسەر ئازاری سەرخۆ ناڵێ ئێمە چا زیانی هەیە هەموو خواردنێک هەموو خۆراکێک کە مرۆڤ وەریەگرێ لایەنی ئەرێنی هەیە و لایەنی نەرێنی یعنی لایەنی باشی هەیە و لایەنی خراپیش هەیە لایەنە ئیجابیەکە لایەنە باشەکەی چا ئەوەیە بە تەکید بڕێک کافاینی تایە و بۆ سەریەشە و بۆ هێوەرکردنەوەی دەروونیە بەڵام لایەنە خراپەکەشی ئەوەیە وتمان ڕێگرە بێ لە ئاسن پەستانی فشاری خوێن بە تایبەتیوانی فشاری خوێنیان لەگەڵ فشاری خوێن احتیمالەیە بەرز کات و لیانی دڵ زیاد بکە ئەو کافاینی کە تیایە. بەڵێ باسی فشاری خوێن و شەکرەت کرد دکتۆر ئەو کەسانە کێن کە نابێ بە ڕۆژوو ببن یاخود با بڵێن ئەو نەخۆشیە باوانە چین کەوا پێویستە نەخۆش خۆی لە ڕۆژوو گرتن بپارێزێت؟ خۆی زۆرن ئەو نەخۆشیانە بە پێی ڕێنمایی پزیشکیش ئەبێ ئەو کەسەی کە کە ئەو نەخۆشیەی هەیە هەر کام لەو نەخۆشیانە بێ کە ئێستا باسیەکەین ئەبێ پێشتر بڕاتە لای پزیشکی پسپۆڕی خۆی ئەو پزیشکەی کە چارەسەری ئەکات یا پزیشکەی کە سەرپەرشتیاری ئەکات بۆ ئەو نەخۆشیە پێش مانگی ڕەمەزان و پێش ڕۆژوگرتنەکە بڕاتە لای بۆی چێکێکی خۆی بکاتەوە ئەگەر نەخۆشیەکەی تا لە سنوورێکە لە سنوورێکی تێنەپەڕانە بوو کە ڕێگر بێ لە بەردەمیا کە بە ڕۆژوو بێ ئاساییە بەڵام ئەگەر لە نەخۆشیەکە کۆنترۆڵ نەکرابوو و ناکرێت بە ڕۆژوو بێت هەنێک لەو نەخۆشیانە بۆ نمونە ئەوانەی کە برینی گەدە و دوانزەگریان هەیە ئەوە قورسە تا ڕادەیەک بە تایبەتی ئەوانەی برینی دوانزەگریان هەیە چونکە برینی دوانزەگریەکی لە نیشانەکانی ئەوەیە بە برسیەتی ئەو کاتە کە ئەو کەسە گەدەی بەتاڵە بێت هەست بە ئازاری دوانزەگری ئەکا هەست بە ئازاری ئەو برینە ئەکا ئەوانە تا ڕادەیە قورسە لەسەریان ئەوانەی کە بۆن نە شەکرەیەکیان هەیە کۆنتترۆل ناکرێت ئەوانەی نەخۆشی شێرپەنجەیان هەیە ئەوانەی نەخۆشی بەرزی پەستانی خوێنیان هەیە کۆنتترۆل ناکرێت ئەوانەی گورچی سستبوونی گورچیلیان هەیە یاخود ئەوانەی کە هەنێ نەخۆشی دەروونیش هەیە تەنانەت یعنی کە ڕۆژوگرتن نایگرێتەوە کە ئەو کەسە لەسەری نییە ڕۆژوو بگرێت چونکە قورسە بۆی ناتوانێت. ڕاستە دکتۆر یەکێ لەو نەخۆشیە باوانەی کە لە ئێستا زۆر زۆرە هاوڵاتیان زۆر باسی لێواکەن زەخت و شەکرەیە ئایا لە چ کاتێکدا دکتۆر بە نەخۆش دەڵێت بە ڕۆژوو مەبە کاتێک کە شەکرەکەی ئەگاتە چەند یاخود با بڵێین نەخۆشیەکەی لە چ ئاستێکدا بێ؟ بەڵێ خۆی نەخۆشی شەکرە پێشگی بۆی ئێمە جۆرێک لە ئاسانکاری بۆی بە زمانێکی سادە خەڵک تێ بگەن خۆی نەخۆشیەکە چیە مرۆڤ کە خۆراگە خوا ئەو خۆراکانە بەشێکی ئەوانەی کاربۆهیدراتین کە لە پێکاتەکەیان بەشێکی زۆری کاربۆهیدراتەواتە بەشێکی زۆری شەکر لە مادەی شەکرەکان پێگێت شی ئەبنەوە لە ناو لەشی مرۆڤ ئەبنەوە بە شەکرە بنەوە بە گلوکۆس ئەو خواردنانە زۆرن دانەوێڵەکان بەشێکیان وایە بەدەر لەوەی شیرینەکان خواردنە شیرینەکان میوەکان تایەتی سەوزەکان تایەتی هەنگوین تایەتی برنج تایەتی ینی بۆیە لەو کاتەیە کە ینی کە تۆ ئەو خواردانە وەرەگری لە ناو لەشی مرۆڤ پەنکریاس کە بەشێکە لە کۆئەندامی هەرس پەنکریاس ئیشی چییە؟ بەشێکی پێڵەن دوورگەکانی لانگەرهانس ئەم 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 بەشەی پەنکریاس جۆرە خانەیەکی تیا پێڵەن بێتا سێڵخانەکانی بێتا ئەمە هۆرمۆنی ئەمە ئەمە ئینسۆلین دەرەیە ئینسۆلین کە ئینسۆلین ئەڕژێتە ناو خوێنەوە ئیشی ئینسۆلین چییە؟ ئەو خۆراکەی ئەو شەکری تۆ وەرەگرتووە ئەو ئەیبا ئەیگوێزێتەوە ئەیبا بۆ خانەکانی لەش بۆی هەم لێی سوودمەند بن هەمیش بۆ ئەوەی کە خەزن کرێ زیادەکەی ئەو شەکرە زیادەی هەیە خەزن کرێ لە شێوەی گلایکۆجینا لە ناو جگەرەوە بەشێکی بێتەوە بە چەوری بەڵام یعنی ئەمە ئیشی ئینسۆلین ئەوانەی تووشی شەکرە بن دوو جۆرەیان دوو جۆر هەیە هەنێکیان هەر جۆری یەکەمی ئەوەیە کە هەر ئینسۆلین دەرنادات پەنکریازیا گرفتی هەیە لە دەردانی ئینسۆلینە بەشێکیشیانەوەیە کە خانەکانیان ئینسۆلین دەرێ بەڵام خانەکان وەرگری ئەو ئەو ئینسۆلینە نیە سوودی لێ وەرناگرن بۆی کە ئەو شەکرە بگوێزێتەوە بۆ خانەکان لە هەردوو جۆرەکەیە ئەما بێ بەهۆی بەرزبوونەوەی ئاستی شەکر لە ناو خوێنە ڕێژەی شەکر لە خوێنە کاتێک ڕێژەی شەکر بەرز بووە وەکو پێشتر باسمان کرد یەکێک لە نیشانەکانی ئەوەیە کە ئەو کەسات بە توینێتیەکە میزێکی زۆرەکە نیشانەی تریشی زۆر زۆرە بەپێی قورسی نەخۆشیەکە بۆیە ئەوانەی کە بە ڕۆژوو ئەبن ئەوانەی کە شەکریان هەیە ماوەیەکی زۆر خۆیان لە خۆراک ئەگرنەوە ئەمە دوو دوو جۆر کاریگەری خراپ دروستەکە زۆر جار لەواچە ڕێزەی شوێی شەکرەکەیان بە ئاستێک دابەزێ کە مەترسیدار بێت و بێ بەهۆی لە دەستدان گیان لە دەستدانیان و جاری واش هەیە کە زۆر ئاستی شەکرەکە بەرزەبێتەوە ینی هەردوو بارەکە دروست ئەبێت لە ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە. ئەو ئەگەر لە کاتژمێرەکانی یەکەمی طبعا بۆ زانیاریت ئەو کەسانی کە بە ڕۆژوو بن لە دوای هەشت کاتژمێر لە لە ڕۆژگرتنە ڕۆنە حاڵەتی ڕۆژووی تەواوە یعنی کە ئیتر جەستە ئەو شەکرەی کە هەیەی خەزنی ئەو شەکرەی کە لە خوێنە هەیە نامێنێت پەنابات بۆ گلایکۆجینی ناو جگەر بۆی شی بکاتەوە بەکاری بێنێت پەنا بۆ ئەوە لە ڕووی هۆرمۆنێک و پێڵێن گلوکاگۆن ئەو ئەو گلایکۆجینە گۆڕێتەوە جاری تر بۆ شەکر لەوەش زیاتر ئەگەر بەکار بێنێ پەنا بۆ چەوری لەشە بە بەهەر حاڵ لەم بارەیە ئەو کەسانی کە شەکریان هەیە لەوە ئەچێت ئەم دوو حاڵەتیان لێ بەسەر بێ بۆیە ئەگەر لە سەرەتاکانی سەرەتا کاتژمێرەکانی ڕۆژوو گرتنە ئەوەی نەخۆشی شەکرەیە ڕێژەی شەکرەکەی خۆی بپێوێت لە 6 بۆ هەفتا هاتە خوارەوە ئەبێ بیشکێنێت ئەگەر لە سێسەش بەرەو سەر بوو هەربێ بشکێنێت لە سێسە بەرەو سەر لە 6 بۆ هەفتا بەرەو خوار لە سێسە بەرەو سەر بێ ڕۆژەکەی بشکێنێت ئەوەی تر ئەوە زەنگی مەترسیدارە لەو کاتێ ئەبێ ئاگاداری خۆی بێ لە سێسە بەرەو سەر بێت دەرمان بەکاربێنێت لە خوار 67 بێ شیرینی بخوا بۆی بەرزی کاتەوە کەواتە لە هەردوو بارەکە ئەبێت ڕۆژەکەی بشکێنێت دکتۆر خواردنێکی با بڵێین دیاریکراو هەیە بۆ کەسانی کە شەکریان هەیە پێیان بوترێ لە پارشێوە ئەم خواردنە مەخۆ با نەبێتە هۆی زیادبوون یاخود کەمبوونی شەکرەکەی جۆرێک لە ڕێنمایی تەندروستی بەڵێ گومانی تیانە وەکوتمانوانی کە نەخۆشی شەکریان لێ ناتوانێت جەستیان کۆنترۆڵی و شەکرە بکە کە وەریەگرن لە خواردن بۆیە باشتر وایە کە یەکەم شت لە کاتی ڕۆژوشکاندن خۆیان بپارێزن لە هەندێک وەرگرتنی هەندێک خۆراک بۆ نمونە شیرینی بە تایبەتی شیرینە دروستکراوەکان ئەوانەی لە هەویر دروستەکەەوە پاقلاوە وەکو ئەم جۆرە خواردنانەی کە لای خەڵک بەڕاستی چەمکێکی هەڵی هەیە بەداخەوە کە وا هەستەکە کە ئەمە ئیتر بڕێکی زۆر وزەی لە دەستەوە ئەمە قەرەبووی بۆ کاتەوە ئەوانەی کە شەکریان هەیە زۆر مەترسیدارە بۆیان کە ڕاستەوخۆ ئەو شیرینە هەویریانە بخۆن بۆیە سەرەتا ئەتوانێت بە خواردنێکی سوک دەست پێ بکات وەکو زەڵاتە وەکو شۆربا ئەمانە وەکو نیسک ئەمانە بخوات سەرەتا جا وردە وردە خواردنەکە توانێت دە تا 15 خولەک پشوو بەخۆی ئەنجا ژەمە خواردنێکی تەواو وەرگێت دوای ئەوە بەڵام خۆی بە دوور بگرێت لە خواردنی زۆر شیرین ئاساییە میوەکان وەرگێت دوو کاتژمێر دوای نان خواردن میوە سەوزە ئەمانە میوەکان بە تایبەتی وەربگری ئەوانە بڕێک شەکر بە چکە ناشکرێت ئەو کەسار بە تەواوەتی خۆی لە شەکر بە دوور بگرێ لەواچێ ڕێژەی شەکر زۆر دابەزێت لە ناو خوێنیا مەترسیدار بێ ئەویش بۆیە ئەتوانێ ئەمە لەگەڵ ئەمانە شەر هەمووی کۆمەڵی خواردنی ژەیە لە کاتی پارشێو بە تایبەتی خۆی لێ پارێزی وەکو باسمان کردوانی کافاینیان تای ئەوانەی کە کە وەکو چاو وەکو یا خواردنەوە گازیەکان کە ئەویش بڕێک کافاینی تیا ئەمانە وا کات کە بەشێکی زۆر لە ئاو لە ڕێی میزەوە فڕێ بدرێتە دەرەوە هەر بۆ بۆ ئەوانە بە مەترسی بە مەترسی و تینوێتیش زیاکە و بەدەر لەوە ئەوانەی کە نەخۆشی شەکریان یەکێکی تر لە ڕێنمایەکان ئەوەیە ئامێرێک هەیە ئەوەی کە شەکرە ئەپێوێت ئەوە شتێکی گرانیش نییە هەموو کەسێک ئەتوانێ هەیبێ لە ماڵەوە ئەتوانێ هەم نێوان هەموو دوو کاتژمێرێکا شەکرەکەی خۆی بگرێت ڕێژەی شەکرەکەی بزانێت بۆ یەگەر گەشتە حاڵەتێکی مەترسیدار یە گەشتە ئەو ڕادەی کە مەترسیدار ڕۆژەکەی پشکێنێ ئەمانە هەمووی ڕێنمایان بۆ ئەو کەسانی کە نەخۆشی شەکریان هەیە بە ڕۆژ بە هیوای ئەوەی کە هەمووان تەندروستێکی باشیان هەبێت دکتۆر ئێمە بەرنامەکەمان دێتە کۆتایی دوا وشە و پەیام و ئامۆژگاری تۆ بۆ کەسانی کە نەخۆشیێکیان هەیە لە مانگی ڕەمەزانی پیرۆزا بۆی تەندروستیان بپارێزن چی بکەن؟ من خوازیارم جارێک کۆمەڵێ چەمکی هەڵە هەیە لای خەڵک بەڕاستی هەوڵ بن هۆشیاری تەندروستیان بەرز بێت خۆیان بەدوایە بچن ئێمە ئێستا لە خوا بەزیابێت بەهۆی پێشکەوتنی تەکنۆلۆژیاوە ئینتەرنێت هەیە توانین لە ڕێی ئینتەرنێتەوە لە ڕێی مۆبایلەکە تۆ کۆمەڵی ڕێنمایی تەندروستی هەر search ی بۆ بکە بگەڕێ پێت ئەڵێ لە مەسەلەن هەر کەسێ تایبەت بە نەخۆشیەکەی خۆی لە ڕێی ئەوە بتوانن زانیاری تەواو بەدەست بێنن ئێمەش وەک پزیشک هەموو کات لە خزمەتیانین کە هەر کاتێک پێویستیان بە ڕێنمایی ئێمە بۆ هاوکاری ئێمە بێ لە خزمەتیان بین و خوازیارم خەڵک لە مانگی ڕەمەزانە هەوڵ بات هەم پارێزگاری لە تەندروستی جەستەیی خۆی بکات ڕووی فیزیکیەوە لە ڕووی جەستەیەوە هەم پارێزگاری لە ئارامی دەروونی خۆی بکات چونکە خۆی ڕۆژوو گرتن بۆیە کە مرۆڤ فێری ئارامی و دان بەخۆداگرتن بکات. بەڵێ زۆر زۆر سوپاس بۆ تۆ وەکو قەدیمی وتویانە خۆپاراستن باشترە لە چارەسەرکردن بۆیە هیواخوازین هیچ کەس پێویستی بەوە نەبێت کە بچێتە لای دکتۆر و عیلاج وەرگرێ و ناڕەحەتی بچێژێت بۆیە هەمووان ئاگاداری تەندروستی خۆتان بن ئەگەرچی مانگی ڕەمەزانی پیرۆز مانگێکی پڕبەرەکەت و خێرە بۆ هەموو لایەک ئینشاءاللە هیچ کەسیش تەندروستی تێک ناچێت لێرە پرۆگرامی ئەم شەویشمان دێتە کۆتایی تا پرۆگرامێکی تر بەخواتان نەسپێرم شاد و بەختەوەر بن زۆر زۆر سوپاس.